بۆ من نەمرم سۆمەتی برایە، خوایە دەست و چاوم بە گوناح نەگرێ، خودایەکەم، خوایە بۆ خوا. ناوەڵ ئەم کە زانی بیان ئامۆزایەکی بریندار بوو بوو بە هەواڵ ئامۆزاکەوەی تو بوو، ئیتر لێ بۆ خۆی شەهیدیان کردبوو. هیواداریشین ئەم حکومەتە، بەڵام هیچ حکومەتێک نیە، هیچ لە حکومەتیش ناچیە، با ئەوها حکومەت بشزانیە، چونکە هەقی هیچ فەقیر و فەقاراتێک ناسەنیە. کوڕی من بێتاوان بوو، کوڕی من هیچ غینێکی نەبوو، تەلەبەی یاسا بوو، کوڕێکی چاک رێک و پێک بوو. گومانمان لە کەس نیە، ئەمە یەکێتی، هێزی یەکێتی بوو شەهیدی کردووە، بە گومان گومانمان لە کەس نیە، گومانیشم لە هەر کەسێ بێ، حکومەت بیسەنێ ئەیسەنێ، حکومەت نەیسەنێ خۆم بزانم کێیە، حەوت جار هەقی خۆمە سەرم چاوەڕێی دەستی حکومەت ناکەم، بارەگای یەکێتیەکانا شەهید بووە. نەوەڵا هیچ کەسێک هیچ بەرپرسێک وەعدی نەداوە بە سزای بگەیەنێ. ئەگەر سزادان هەبوایە ئاوهایش شەقیان لە خەڵک نادا لە سلێمانیا و لە تەکیە و لە چەمچەماڵ ئاها خەڵک بکوژن. برای بۆ لای براکەت خۆ تۆ برای بووی. وەکو بنەماڵەی شەهید هیوا، بەڵێ هیچ سکاڵایەک تۆمار نەکراوە، چونکە لە کوردستانا هیچ سەروەرییەکی یاسا نییە، قەناعەتیشمان بە یاسا نییە، چونکە کەیسی شەهیدانی خۆپیشاندانەکانی 17ی شوبات هەر بە کراوەیی مایەتەوە، ئەم کەیسەش بێگومان هەر بە کراوەیی ئەمێنێتەوە. بنەماڵەی شەهید هیوا خاوەنی شەهیدی فەرماندەن، لە شانزەی ئۆکتۆبەر مامێکی شەهید هیوا شەهید کراوە، ئامۆزایەکی کەمئەندام بووە، مامێکی تری کەمئەندام بووە، ئەمیش چاکەی دەسەڵات بوو، لە پای خۆپیشاندانە ئەم کوڕە 21 ساڵەشیان شەهید کرا لە خۆپیشاندانەکانی ناحیەی تەکیەدا. بکوژان هەر لە حزبی دەسەڵاتدارن تەبعەن، بەڵام وەک شەخس و ئەفراد ناسراو نین، بەڵام بە فەرمانی حزب تەقەیان لە خۆپیشاندەران کردووە و ئەو کوڕە ئێمەیان شەهید کرد. لێرە داوا لە حکومەتی هەرێمی کوردستان ئەکەین ئەم کەیسانە یەکلایی بکاتەوە، ڕۆڵ ئەم خوێنی ئەم ڕۆڵانەمان بە فیڕۆ نەڕوا، هەر شەهید هیوا نیە 10 ڕۆڵەی تری ئەم میللەتە بە بەلاش و لە پێناو هیچا شەهید کرا، داواکارین کەیسی سەرجەم شەهیدان لە دادگا یەکلایی بکرێتەوە و مەساری یاسایی خۆی وەربگرێت و خوێنی ڕۆڵەکانمان بە فیڕۆ نەچێت. ئەمە نیشانەی بێباکی دەسەڵاتە، دەسەڵاتێک پاش شەهیدکردنی 10 ڕۆڵەی نیشتیمان نەیاتە سەر خەت، دەست نەداتە چاکسازی، دەسەڵاتێک باکی بەوە نییە سەرجەم خوێندکارانی زانکۆکان هاتوونەتە سەر شەقام و داوای مافی ڕەوای خۆیان ئەکەن، بەڵام ئەو مافەکەی خۆیان پێ ڕەوا نابینێ، بۆیە لێرە ڕوو لە دەسەڵات دەکەین داواکارین مافی سەرجەم مافخوراوان بگێڕێتەوە، چونکە هەر زوڵم لە کۆتایی زوڵم کۆتایی پێ دێت، چۆن دەسەڵاتەکەی سەدام حوسێن و سەرجەم دەسەڵاتەکانی کە کۆتایی پێ هات، دڵنیابن هەر دەسەڵاتێک دەست داتە زوڵم و زۆرداری کۆتاییەتی.